عليه ووسلم بەو هەموو سەرقاڵیەوە بەو هەموومەشغڵتەوە بەو هەموو سەرپەرشتی کرد و پەرۆشەی بۆ یارانی و بۆ هەموو ئەوە صحاببانەی کە تازە مسلمان بوون کە لە سرو24 هزار زیاترن پێ غەمەری خواسە لە الله عليه ووسلم لە کێوی مینا بەدەنگی بەس هەوارەکەوە فەرمێ ئەوە هۆزی توجیب لە کوێن. ئەم هۆزە کە هۆزێکی مەشهوری یەنین دوای گەڕان بە دوای سەرچاوەکانە بۆچی پێغەمەری خواست لە الله و عليهەی ووسلمم بە پەرۆژە بوو ئەوەی کە هەواڵی ئەم هۆزە بپرسێ کە چەندین هۆزی تر هاتون لا یمەەنەوە لە خزمەتتی علییکڕبی تاالیبا کە و فترێ لەوێ بووە و لە جەزیری عەررببی لێرە و لەوێش هۆزانی تر هاتونون بۆشی بزاد پرسیاری ئەو هۆزە ئەکات ئەگەر لە بیران بێت ان ەیەکمان تەرخان کرد لە ساڵی نوۆی کۆچیا کە بە ساڵی عام و فود مەشهور بوو کە لەو ساڵەیە پێغەمەری خواست لە الله و عليهه و وسلمممەدنەی نورین جەی ئەهاو لە هۆز و قبیلەکان کە ئاهتە خزمەتتی و ایمانیان ئهێنائچێک لەو هۆزانە هۆزی توجیب بوون کە هۆزێکی یەمەنی بوون سیزە کەسێک بوون کە هات نە خزمەتی پێغەمەری خواستە لە الله و عليه و وسلمم، هەڵوێست و کردار و، ئاکاریان زۆر جوان بوو. پێغەمەری خاست لە الله و ع عليهەی ووسلم خیلێک لەگەڵیانادنیشت. دوای عەری بیلای حەبەشی کرد فەرموۆی میوانداری و خزمەتیان بکەوە کاتی ڕۆشنەوەش ئامادەسازی و تەدارکی ڕۆشتنان بکە وە هەریەکەی خەڵاتێکیان بۆ دەزیشان کە دیاریەکە لەلامان بێ پێشکەشان بکە لە کاتی تەعکردنی هەدیەکەە، پێغەمەری خواستل الله و عليهی ووەوسلم ئە فەرمیی کەسی ترتان لەگەڵی لێم خەڵاتی پێشکەین. ئەوانیش عارزی پێغەمەری خوا کنسلل لە الله و عليهی ووسلم واللهی مناێکمان لەگەڵایە تەمەنی دەوروبری سیانزە بۆ چواردە ساڵێکە خۆتەزانی هۆست زۆری نناومەدینەی منەوەرە قەرباڵغەیەکی زۆر دروست بۆ مدینە حەزممان نکرد وشترەکان داخل بە مدینە بکەین لە قراغی مدیینە زۆربەی زۆربان شتەکانمان لەوێ داناوە گەنجەکان بە دیار وڵاقەکانمانە داناوە. یګ یک مان لګاله لوی دا مان نه وب دیار الله که کانه پیغمبري خواص الله علیه وسلم افرمن دبرن اج بانکن مجال یوې تابع او ییشرک مان لیبا ام گنجمنه الله الا 8 ساعت د بوچوارده سالایا دته خدمت پیغمبري خواص الله علیه وسلم پیغمبري خواص الله علیه وسلم افرمن الا قل انبو گورانی برستا ام قسانه کردو حذا کم بو تو شی دوباره کموا والا کو تعيق سکانیا ئەفرمێت پێویستمان بە تۆش هەیە تۆ هەڵوێستت چیە؟وە ئەم خەڵاتشی بۆ دەدنیشانەکە و خڵاتێکی ئايات ئەياتێ گەنجەکە فەرمەمیی پێغەمەری خاستە لە الله عليه یوەسە لەلم دەمێککە من تامەجرۆ دیداری بەڕێستم و من دەمێک کە ایمانانیشین بە جنا بهێناوەوە بەخوا کە ئیمانم بە تۆ هێناوە لەسەر بۆم خڵاتانە نات بۆتە قزمەتت تەنها تامەزرەوە بم بە دیدارت چاد بم یەک داواکاری لە بە ڕێزیەیە. پیغمری خواص صلی الله علیه وسلم هلوسه گور گرو فرمید داوکاری کیچی دخوم گنج داوکاری کیچی و ا فرمی پیغمبر خواص صلی الله علیه وسلم داوکاری کوم تنا او یا ان یغفر لي ربي ويرحمني ويجعل غنايا في قلبي پیغمبر خواص صلی الله علیه وسلم یک پارچه د موچای دروشه ته ام گنج ام مرض من الله ام مخفه گوریا و ام همته برزیه یا واکارەکە ئەوەیە کە داوام بۆکەی خی پودگار لە گوناهاکانم خۆش بێت و لە دنیا و قیامەتتا ڕحم پێ بکات،وە دڵ و دەرونم ئاوادان و دەڵەمەند کا پێویست بە کەز نەبێت. ئەممەقیف پغمەری خواست لەڵوسم زۆر بلایەوە جوانە بێ. یەکسەر مجسەکە بەج، ئەچێت ئەولا ڕۆقی ببل لە دەست بەەر دەکاتەوە ئەم درعاە بۆم گەنجاکات. ساڵی لە مەسیمی حەجا لەم ئاپۆڕاجە ماوەری یارانە کە لە خزمەتیان، بيغمر يخوا صلى الله عليه وسلم سر بار يو سر هذا. يم گنجي لي داخي گرام يم مانن قال لك من بدرو سبي اگم يا اگين بلو بوستيك زور كس من بير چتو بيغمر صلى الله عليه وسلم توي گنجي لي بير ولا موقف يا كاتك هو زكن بيغمر يخوا صلى الله عليه وسلم فرمي او گنجي صالي بار افرمون اي بيغمر يخوا صلى الله عليه وسلم هندګریفت باید روز بو نیتواني به موسم حج ا فرمي اي وضعې شوونه ا فرمون اي پیغمبري خواص صلى الله عليه وسلم والله ايکه لوانيکه مجلس در سکاني لمزګه جمعيده له يمنه والحمد لله ايکه لوانيکه همو ماشا نازي په واكين دعاكته غيرا بو اي پیغمبري خواص صلى الله عليه وسلم وارزيانك ا سلام مني پي بګين لبرو بري ګنجم لم قنا غيت منته بخوا په اسلام بتو انا كاني تو هيا أو لو قرب على غيا يا كصدو بيشوار هذا الصحابي لخدمتي بدواي تو هواي تو يجن موقفك شو جوان بوت ماي سرنجي را سرن راكشاني في أغمري خواص الله عليه وسلم والله إني موني لم جن جن معزورة الحمد لله لم سردم يا كيك بارش وزو طاقا الحمد لله لم يزرس في كان ولا ما يبتمن زيادتهم متى أنا برسرا لبواري خوانا أسلي تاو داوا شوار دوري عن ليو بشهوات هەم موشتێک بۆیان دەسەدا لەم قۆناغی هەڕەتی گەنجەتیانیا ولاوێت یانە خۆیان نگیاکروتوە بۆم دینە ئەبێ چەند خوۆشویست بن لای خخوای پروردگال ئەبێ پێغەمەری خواست لە الله و عليه وەوسلم چۆن شانازان پێوەنەکە برای گەنجم.